بۆ دابەزاندنی پڕۆگرامەکە دەتوان scan ی ئەم QR ە بکەن، یاخود لە Google Play یان App Store search بکەن بۆ ئی پەروەردە، application ەکە یەتە بەردەمتان و دایبەزێنە ناو مۆبایلەکە. دوای دابەزاندنی application ەکە بەم جۆرەیەتە سەر شاشەی مۆبایلەکەت. دواتر بۆ کلیک بکە بۆ کردنەوەی application ەکە، بەم شێوەیەتە بەردەمت. لێرە کۆدی بەکارهێنەر ئەنووسیت کە بەمۆی دەست پێکات و لێرە وشەی نهێنی ئەنووسی کە بەرواری لەدایک بوونەکەتە، ڕۆژ و مانگ و ساڵی لەدایک بوونەکەتە. ئەم بەشە کە لێرە هەیە کلیکی بکە، password ەکەت دەرەکەوێت و یاخود ئەی شارێتەوە بە هێما پیشانتەیە بۆ بینین password ەکە بزانی هەڵەیە یاخود ڕاستە. لێرە کۆدەکە داخڵەکەین کە کۆدی هەر مامۆسایەک بە مۆی دەست پێکات، MOE، و ژمارەیەکی لەگەڵایە، ژمارەکە ئەنووسیت، پاشان موالیدەکەت لێرە نووسی. بەڵام گرنگەوێ لە نووسینی موالیدەکەیە کە بێتە تێپەڕەوشە بۆ کردنەوەی account ەکەت ئەبێ 8 ژمارە بێت، بەڵام جاری وا هەیە ژمارەکان یەکین. بۆ نموناگەر یەکێک کەسێک لە 1/2/1990 لەدایک بوو بێت، ئەو کاتە شەش ژمارە دەرەچێت. بۆ چارەسەرکردنیەوە ئەنووسین 01، ئەمە ڕۆژی لەدایک بوونەکەیەتی، 02، ئەمە مانگی لەدایک بوونەکەیەتی، پاشان 1990 ئەنووسین. ئەمە بوو بە 1/2/1990. واتە هەر ژمارەیەکی یەکی، هەر ڕەنووسێکی یەکی، یەک تا نۆ لە ڕۆژەکانە سفرێ بخەرە پێشی، یەک تا نۆ لە مانگەکانە سفرێ بخەرە پێشی، بۆی ژمارەی موالیدەکەت، بەرواری موالیدەکەت ببێ بە 8 ژمارە و بتوانیت تێپەڕیت. لێرەوە چوونە ژوورەوە ئەکەیت و ئەچتە ژوورەوە بۆ ناو بەرنامەکە. پاشان کە چوونە ناو بەرنامەکە، چوونە account ەکەی خۆمانەوە، لێرە لەم بەشەی سەرەوە ناوەکەمان ئەنووسێت، ئەم بەشانەمان بۆ ئەکرێتەوە: هەڵسەنگاندن، ئەرکی ماڵەوە، تاقیکردنەوە. لە گرنگترین ئەو بەشانن کە مامۆستایان بەکارێ هێنن و داتای قوتابیەکان داخڵەکەن. هەروەها ڕاهێنانی ئەلکترۆنی هەیە، توانی لێوە بابەتی ڕاهێنان ببینیت، و کتێبخانەی ئەلکترۆنی تایە کە کۆمەڵێکی زۆر لە کتێب و سەرچاوی تایە، و ڕێنمایی خێزانیش هەیە کە ئەتوانیت سەردانی بکەیت و بیبینیت. کاتێک کە ژوورەوە، مامۆستا بە پێی ڕێگە پێدانەکەی و ئاستی ڕێگە پێدانەکەی بەشەکانی بۆ ئەکرێتەوە و ئەتوانێت بیان بینێت. ئێسین بەشی هەڵسەنگاندن ئەەکەینەوە، بزانین چۆن هەڵسەنگاندن بۆ قوتابیان و خوێندکارەکان ئەەکەین. هاتینە بەشی هەڵسەنگاندن، لێرە پۆلەکە هەڵەبژێرین. بە نمونە ئێمە پۆلی دوو هەڵبژێرین، ئەو پۆلی دووەم. پاشان هۆبەکەی هەڵەبژێرین، با بڵێین پۆلی دووی دالە. لێرە نووسراوە serial ی قوتابی و ناوی قوتابی. وەرە بۆ گەڕان بۆ ئێرە، لیستێکت بۆ کرێتەوە کە ناوی هەموو قوتابیەکان دێتە بەردەمت. ئەتوانی بەم شێوەیە هەموو قوتابیانی پۆلی دووی دال ببینیت، یا هەر پۆلێکە کە تۆ هەڵت بژاردبێت توانیت بیان بینیت. بەم شێوەیە کە لیستی ناوی قوتابیان دێتە بەردەمت، ئەو قوتابی کە مەبەستە، کلیکێک لەم دوگمە شینە ئەکەیت کە سێ خەتی سپی تایە، لێوە ئەتوانی هەڵسەنگاندنی بۆ بکەیت، هەڵسەنگاندن بۆ قوتابیە بکەیت و کۆمەڵێک پرسیار و هەڵسەنگاندنی ئامادەکراو هەیە، تەنها هەڵبژاردنی پێویستە. و ئەم ئایکۆنەی تەنیشتیان ئەگەر هەڵسەنگاندنێک بۆ تۆمار کردبێت، دەتوانیت لێرەوە هەڵسەنگاندنەکە ببینیتەوە. پێشتر هەڵسەنگاندمان بۆ ئەم قوتابیە کردووە، ئێستا توانین لێرە هەڵسەنگاندنەکەی بدینینەوە. قوتابی محەممەد ئەحمەد، لێرە هەڵسەنگاندنەکەی ببیننەوە. ئەبین لە 29 دا لە وانەی زانست مامۆستای زانست هەڵسەنگاندنی بۆ کردووە، بەم شێوەیە هەڵسەنگاندنەکانی بۆ کردووە، وەڵامی پرسیارەکانی بۆ هەڵبژاردووە. پاشان نینەوە بۆ لیستەکە مانەوە قوتابیەکی کە هەڵسەنگاندنی بۆ بکەین. ئێسین هەڵسەنگاندن بۆ ژالیا ئاراسەکەین بۆ ئەم قوتابیە، ئین کلیکی ئێراگەین. بەس ئێساگەر بچین سەیری ژالیا بکەین، ئەبینین هیچ هەڵسەنگاندنێکی بۆ نەکراوە تاوەکو پیشانمان بات. یین هەڵسەنگاندن بۆ ژالیاکەین. ژالیا قوتابیەکی نمونەی و زیرەکە، وانەی زانست، وەڵامەکان هەڵەبژێرین بۆ هەر پرسیارێک وەڵامەکان لێرەم پرسیارەڵێ لەسەر ئاستی ئامادەبوون. تەمان قوتابیەکی چالاک و باشە، لەسەر ئاستی چالاکی ناوپۆل زۆر باشە، لە هێنانی پێداویستیەکان پابەندە، بە ئاگابوون و تەرکیزی ناوپۆلی زۆر باشە. لەسەر ئاستی ڕەفتار وەڵامەکان هەڵەبژێرین، لیستێکمان بۆ ئەکرێتەوە، کۆمەڵێک وەڵامی تایە ئەرێنیە، کۆمەڵێک وەڵامی تیا نەرێنیە. ئەم قوتابیە چونکە قوتابیەکی چاک و نمونەییە وەڵامە ئەرێنەکانی بۆ هەڵەبژێرین. قوتابیەکی چالاکە، بەشداری چالاکی دەرەوەی پۆل دەکات، لەگەڵ هاوڕێکانیدا مامەڵەی نەرمونیانە، زیان بە کەلوپەلی قوتابخانە ناگەیەنێت، پابەندە بە یەکپۆشی و جلوبەرگی قوتابخانەوە. بەو شێوەی ئەو وەڵامانەشمان بۆ هەڵبژارد. پاشان ئاست و نمرەی هەڵسەنگاندن لە تاقیکردنەوەکانە چۆنە، قوتابیەکی نایابە. لەسەر ئاستی تەندروستی بە هەمان شێوە لیستێکمان بۆ ئەکرێتەوانێ. توانای بینینی باشە، توانای بیستنی باشە، پابەندە بە ڕێکارەکانی خۆپارێزی، هەروەها پابەندە بە پاکوخاوێنی و بەم شێوەیە ئەویشمان دیاری کرد و وەڵامەکەیمان هەڵبژارد. خۆ ئەگەر خوێندکارێک یا قوتابیەک پێویست بکات دایک و باوکی بانگ بکرێت، دێیتە لای ئەم بازنە بچووکەی خوارەوە، لێرە کلیکێکەکەی ئەو کات بۆی کە نامەیەک بچێ بۆ دایک و باوکەکەی و بانگهێشتی بکەی. لێرە تەبعەن ئەمە بە هەماهەنگی لەگەڵ ئیدارەی قوتابخانە ئەبێت. لێرە ئەتوانیت کات و بەروارەکەی بۆ دابنیت، ڕۆژێک دانێی کە ئەو بەخێوکاری قوتابیە سەردانی قوتابخانە بکات، ڕۆژەکە بەرپشوو نەکەوێت تەبعەن، ڕۆژێک بێت کە بکەوێتە کاتی دەوامەوە. ئەمە کۆتایی مانگی دێ و 31 دە کە ڕۆژی هەینیە، ئێمە ئەتوانین لە مانگی 11، 2 11، 3 11، 4 11 بەروارێک دیاری کەین و کاتەکەی بۆ دیانین کە بانگهێشتی بەخێوکاری قوتابیەکە بکەین بۆ قوتابخانە. بەڵام ئەم قوتابی هیچ کێشەیەکی ئەوتۆی نییە، قوتابیەکی نمونەیە، پێویست ناکە کەسوکاری بانگ کرێ، تەنها بۆ ئەوەی کە ئاگادار بین لەم بەشەش بە تەبعەن بە هەماهەنگی لەگەڵ بەڕێوبەری قوتابخانە لەگەڵ ئیدارەی قوتابخانەیە ئەم بانگهێشتکردنە ئەکرێت و ئانیش لێی ئاگادار بن. دوای ئەوەی کە هەڵسەنگاندنەکەمان کرد یین کلیکی ناردنەکەین، ئەمە کلیکی ناردن، ئەوە هەڵسەنگاندنی ئەو قوتابیەشمان بە سەرکەوتووی نارد. ئێستا گەر ببینین وتمان ئێمە هەڵسەنگاندمان بۆ ئەم محەممەد ئەحمەد کردووە، لێرە بینین لە 29 دا هەڵسەنگاندمان بۆ کردووە و هەڵسەنگاندنەکە بەم شێوە ئەکرێتەوە و هەڵسەنگاندمان بۆ ژالیا کردبوو، ئەبین لێرەش لە 30 دا هەڵسەنگاندمان بۆ ژالیا کردووە بە هەمان شێوە. هەڵسەنگاندنێکت بۆ هەر قوتابی و خوێندکارێک ئەنجام دا تۆمارە بێت و ناگۆڕرێت، مەگەر جارێک کە بتەوێت هەڵسەنگاندنێکی بۆ بکەیت هەر دوو هەڵسەنگاندنەکە یاخود هەڵسەنگاندنی سێیەم هەمووی تۆمارە بێت و ڕۆژ و بەروارەکانی ئەنووسرێت کە تۆمار کراوە. دوای ئەمە ئەچینە بەشێکی تر، ئینە سەر بەشی ئەرکی ماڵەوە، بزانین ئەرکی ماڵەوە چۆن بەکاری بهێنین. بەم شێوەیە بەشی ئەرکی ماڵەوە دەکرێتەوە. بۆ دروستکردنی ئەرکی ماڵەوە سەرەتایین کلیک لە دروستکردنی ئەرکی ماڵەوە دەکەین لەم دوگمە شینە. پاشان پۆل و هۆبەکە دیاریەکەین، پۆلی دووەم هۆبەی دال، بابەت زانست، بەروارێک هەڵەبژێرین. بەروارەکە تەبان بەر پشوو نەکەوێت و بەروارێک بێت کە کاتی دەوام بێت. ئێمە هینا مانگی نۆڤەمبەر، وەکو دەبینن ئەمە مانگی ئۆکتۆبەر، ئیمڕۆ کە 30 مانگە، بەیانی 31 ڕۆژی هەینیە، دوو بەیانی ڕۆژی شەممە کە کاتێکی 11 هەر پشووە، هینە دووی 11 کە یەکشەممە ئەکات، ڕۆژی یەکشەممە دووی 11 ئەم ڕۆژە هەڵەبژێرین بۆی کە ئەرکی ماڵەوە لەوانی زانست پۆلی دووەمی دال بۆ بەخێوکاری خوێندکارەکان بنێرین. لێرە لە وردەکاریە ئەوەی کە مەبەستمە بۆیان نووسم، بۆ نمونە ئەڵێم بابەتی خۆ گونجاندنی، بابەتی خۆ گونجاندنی گیانەوەران لاپەڕە 67. و 68 و 69 بخوێننەوە. جوان سەیری. وێنەکانی بکەن. بەم شێوەیە ئەرکی ماڵەوەمان دیارگیر کرد بابەتی خۆگونجاندنی گیانەوەران لاپەڕە 67 و 68 69 بخوێننەوە و جوان سەیری وێنەکان بکەن. پاشان دێم دروستکردنی ئەرکی ماڵەوە کلیک لەم دوگمەیەکەم کلیک دروستکردنی ئەرکی ماڵەوە بە سەرکەوتووی نێردرا. ئێستا ئەو پەیامە چووە بۆ بەخێوکاری قوتابی خوێندکارەکان. دوای ئەوەی ئەرکی ماڵەوەمان دروست کرد ڕووکاری بەرنامەکە دێتەوە ئەم بەشە. ئەگەر بمەوێ ئەو ئەرکە بدینم ئەو پەیامەی کە ناردوومە بۆ بەخێوکاری قوتابیەکان یەم هەمان پۆل هەڵەبژێرم پۆلی دوو هۆبەی دال و هەروەها من بۆ ڕۆژی دوو یانزە ئەرکم پێیاون ڕۆژی دوو یانزە هەڵەبژێرم پاشان گەڕان ئەەکەم دەبینین ئەرکەکە کە ئێمە بۆمان نردوون ئەو پامێک ئێمە نردومانە بۆ بەخێوکاری قوتابیان ێتەوە بەردەمیان بابەتی زانستە پەیامەکەی تایە و هەروەها ناوی مامۆستاکەش لێرە نووسراوە و بەخێوکاری قوتابی دەزانێت لە چ مامۆستا و چوانەیەکەوە ئەم پەیامی بۆ هاتووە کە ئەرکی ماڵەوەیە. دوای ئەوەی پەیامەکەت بینیوە کە ناردووتە بۆ بەخێوکاری قوتابیان، ئەگەر ویستت بیسڕیتەوە لە ڕێگەی ئەم ئایکۆنە سوورەوە ئەسڕرێتەوانێ کە وێنەی سەبەتەیەکی خۆڵە، یاخود لە ڕێگەی ئەم قەڵەمەوە دەتوانی دەستکاری بکەی، دەستکاری پەیامەکە و دەستکاری بەروارەکەوە هەتا بابەتەکەش بکەی کە بۆ پۆلەکەت هەڵبژاردووە، ئەتوانی پۆلەکە دەستکاری بکەی، هۆبەکەی دەستکاری بکەیت. و هەروەها ئەتوانی لە خودی پەیامەکە دەستکاری بکەیت کە بۆت ناردوون و هەروەها ئەتوانی لە بەروارەکە بۆ نمونە ئێمە لە دووی مانگەوە ئەیگۆڕین بۆ سێی مانگ و بەو شێوەیە گۆڕانکاریمان کرد لە خودی ئەرکی ماڵەوە کە لێرە نووسراوە دەستکاریکردنی ئەرکی ماڵەوە. پاشان دەگەڕێنەوە بۆ لیستی سەرەکی یەینە بەشی تاقیکردنەوەکان بەش تاقیکردنەوەمان کردەوە. بەشی تاقیکردنەوەکان بەم شێوەیە دەکرێتەوە دەبینین هیچ داتایەک بوونی نییە لێرە هیچ تاقیکردنەوەمان زیاد نەکردووە ئێستا تاقیکردنەوەیەک زیاد دەکەین لە پێشە کلیکی زیادکردنی تاقیکردنەوەکەین پۆلەکە هەڵدەبژێرین کە پۆلی دووەمە هەروەها هۆبەی دال بابەت زانست بەروارێک هەڵەبژێرین بەرواری سێی یانزە هەڵەبژێرین. تاقیکردنەوەکەمان ئایا ڕۆژانەیە یا مانگانەیە؟ تاقیکردنەوەمان ڕۆژانەیە. لە چەند نمرەیە؟ دوو نمرە تاقیکردنەوەکەی لەسەر دەکرێت. لێرە ئەو تێبینی ئەنووسم کە پەیامەکە بنێرم بۆ بەخێوکاری قوتابیەکان چ پەیامێک دەنێرم لێرە پەیامەکە دەنووسم. سەبارەت بە خۆگونجاندنی گیانەوەران لە ژینگەی لە ژینگە جیاوازەکان، چوار پرسیار بە وێنەوە دەخەمە بەردەستی قوتابیان، یەک پرسیار هەڵبژاردن، دوو پرسیار ڕاست و هەڵە دیاری دەکات، یەک پرسیاریش کورتەوەڵام دەنووسێت. پاشان زیادکردنی تاقیکردنەوە دەکەم. بە سەرکەوتوویی هەڵگیرا، واتە پەیامەکە نێررا بۆ بەخێوکاری قوتابیەکان. لێرە ئەبینین هیچ داتایەک دیار نییە. ئەمە ساڵی 2025 مانگی دە تاقیکردنەوەکەم لە مانگی یانزە داناوە، ئەوە مانگی یانزەم هەڵبژارد. پۆلەکە هەڵەبژێرم، پۆلی دووهەم هۆبەی دال بوو، ئەمە هۆبەی دال. ئێستا ئەگەر گەڕان بکەم ئەو تاقیکردنەوەم پیشانەیە کە من بە پەیام ناردوومە بۆ بەخێوکاری قوتابیەکان. ئەبینین وانەی زانست تاقیکردنەوەکە دوو نمرەیە ڕۆژانەیە و لە سێ یانزە ئەنجامەدرێ و ئەمەش ئەو پەیامەیە کە ناردوومانە و لێرەش ناوی مامۆستاکە دەنووسرێت. پەیامەی بۆ تاقیکردنەوە ناردووتە بۆ بەخێوکاری قوتابیان دەتوانیت لە ڕێگەی ئەم ئایکۆنە سوورەوانەیە بیسڕیتەوە یاخود دەتوانیت دەستکاری بکەیت لە ڕێگای ئەم پێنووسەوە. دەتوانیت دەستکاری پۆلەکە یاخود هۆبەکە و هەروەها بابەتەکە و هەروەها ڕۆژانەیە یاخود مانگانەیە و هەروەها نمرەکە و هەروەها ئەو پەیامەی کە بۆ بەخێوکاری قوتابیت نووسیوە و هەروەها بەروارەکەی. ئێستا ئەمە ئەمانەوە بە هەمان ناوەڕۆک بە هەمان ئەو پەیامەی کە نردوومانە، بەڵام بەروارەکە گۆڕانکاری تیاکەین ئەیکەینە چواری مانگەوە. وەکو چۆن پێشتر گۆڕانکاریمان لە ئەرکی ماڵەوە کرد کە بابەتەکە بخوێنەوە لە دووی مانگ گۆڕیمان بۆ سێ مانگ، گۆڕانکاری لە تاقیکردنەوەکەشەکەین لە سێ مانگ بۆ بەرواری چواری مانگ. بەو شێوە بینین بوو بە چواری یانزە بەرواری تاقیکردنەوەکە و دواتر هەڵ لێرا بین نووسراوە دەستکاریکردنی تاقیکردنەوەکان. دوای ئەوەی ئێمە دەستکاری بەروارەکەمان کرد لە سێوە گۆڕیمان بۆ چوار. پاشان هەڵگرتنەکەین. ئەمجارە گەر بینەوە بۆ تاقیکردنەوەکە بگەڕێین، ئێمە لە مانگی 11 دامان نابوو، پۆلی دووەمی دال بوو. گەڕان بکەین دەبین تاقیکردنەوەکە کە لە دوو نمرە بوو لە سێ مانگەوە هاتۆتە چواری مانگ، بەڵام بە هەمان ناوەڕۆک، لەبەرەوەی کە خۆمان گۆڕانکاریمان تیانە کرد. کەواتە ئەم ئایکۆنە سوورە بۆ سڕینەوەی ئەم پەیامەیە و هەروەها ئەم ئایکۆنەش کە وێنەی پێنووسێکە بۆ ئەوەیە کە بتوانین دەستکاری لە ناوەڕۆکی ئەو پەیامە بکەیت کە ناردوتە بۆ کەسوکاری قوتابیەکان. وەک باسمان کرد ئەم سێ بەشە کە هەڵسەنگاندن و هەروەها ئەرکی ماڵەوە و هەروەها تاقیکردنەوەکان گرنگترین سێ بەشن بۆ مامۆستایان لە ئێستا کە ئەرکی مامۆستایەتی و پیشەیی خۆیانی لەسەر جێبەجێ بکەن. سوپاسی گوێگرتنتان ئەکەم، سوپاسی بینەربوونتان ئەکەم.